مالیک و عەبدوڵا هاوڕێیەکن و تووشبووی ئۆتیزمن. ئەوان پێکەوە پێشانگایەکی هاوبەشی وێنەکێشان دەکەنەوە و سەرنجی میوانانی پێشانگاکە بۆ لای خۆیان ڕادەکێشن. کۆمەڵێک ئیش و کاری دەستی، کۆمەڵی وێنەکێشانی باشیان، کۆمەڵی وێنەی باشیان کێشابوو، بیرمان لەوە کردەوە کە پێویستەکا وەکو هەموو کەسێکی ئاسایی، وەکو هەموو مناڵێکی ئاسایی بەهرەکانیان دەربخرێ، بڕیارماندا لە ناوەندێکدا، لە شوێنێکدا، لە باخچەیەکدا، لە نێو هونەرمەندان و کەسوکاریان و چین و توێژە تایبەتەکانە پێشانگایەکی وێنەکێشان و کاری تایبەتیان بۆ بکەینەوە بۆ ئەوەی پاڵپشتێکی زیاتر بێ بۆ بەردەوامبوونی مناڵەکان و پاڵپشتێکی زیاتر بێ بۆ خێزانەکان کە بەردەوام پشتگیری مناڵەکانیان بکەن گرنگیەکی زۆری هەیە کە ئەم مناڵانە و بەتایبەت مناڵی خاوەن پێداویستی تایبەت تەرجیعی زیاتر بکرێن و بەتایبەت ئەم دوو مناڵی کە ئەم کارەیان کردووە بۆ ئەوەی بتوانن کار و ئیشی هونەری باشتر بکەن و بەردەوام بن لەم جۆرە ئیشانەیان. عەبدوڵا قۆناغەکانی چارەسەری ئۆتیزمی تێپەڕاندووە و گەڕاوەتەوە بۆ قوتابخانە، مالیکیش نزیکە لەوەی بە تەواوی لە ئۆتیزم ڕزگاری ببێت. ئەم مەفمە زین کێ فێرم کردوو باوکم و دایکم خوشکەکەم ئەمانە لەبەر ئەوەی ئەوەمە بۆم ئەن پێشانگای سەنتەری چەپکەگوڵی ناحکومی بۆ منداڵانی ئۆتیزم لەبەر ئەوەی لەبەر ئەوەی من حەزەکەم حەزەکەم ڕەسم ئەکەم لە مەدرەسە فێر بوو. باوکی عەبدوڵا دڵخۆشە بەوەی کوڕەکەی گەیشتووە بەم قۆناغە و وێنە دەکێشێت، باس لەوە دەکات عەبدوڵا جگە لەوەی بەهرە هونەرێکەی هەیە، هەروەها لە ڕێگەی گووگڵەوە سەرقاڵی فێربوونی زمانی ڕووسیشە. ئێمە هەست دەکەین مناڵەکەمان بەرەو پێش ئەچێ، یەکێ لەو پێشچوونانەیە کە ئێمە خۆمان هیچ ئاگامان لێ نەبوو، خۆی لە گۆگڵا ئەم شتەی وەرگرت و فێربوونی پیتە ڕووسییەکانە، ئەو پیتانە ژمارەیان چەندە و چۆنیەتی لەفز کردنیان. نووسینی قورعانەکە ئەیخاتە سەر وەرەقە و لەقەی دیواری ماڵ هەر ئەو ژوورەی خۆی تێپی لێ ئەدا بە شەش مانگ لای ناوم تا خۆی ئەوە لە ئەوە وەجبەیەکی ترە خاتە سەری ئیسە ئەوەی گۆڕێ کردێ تێ وێنە بە حکومەوەی لە سەنتەرە شتەکانە بینێ وێنە زیاتر ئەکات خۆی ئەچێ بۆ دوکان قەڵەم و مساحە و مختاتە و بۆیە و دەفتەر هیوایەتی دەفتەرە گشتی ئەکڕێت و لە ماڵا هەرچی بە مێشکی هات وێنەیە کێشێ. تووشبووانی ئۆتیزم پشتیوانی زیاتریان پێویستە و عەبدوڵا و مالیکیش لەو بازنەیەدان بۆ ئەوەی زیاتر وەک کەسێکی ئاسایی لە کۆمەڵگەدا دەرکەون. شاخەوان محەمەد، کوردسات نیوز، کەلار.